الحمد للە والصلاة والسلام علی رسول اللە. لە ڕۆژی لەدایکبوونی پێغەمبەری خوا علیە الصلاة والسلام، پێغەمبەری ئیسلام، درود و سڵاو بۆ گیانی پاکی ئەو زاتە و پیرۆزبایی خۆم ئاراستەی سەرجەم موسڵمانانی جیهان ئەکەم. هەر بەم بۆنەیەوە ئەمەوێ تیشک بخەمە سەر ئەو بابەتەی کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام کاتێک کە هات بۆ ناو مرۆڤایەتی پەیامێکی پێبوو، ڕیسالەیەکی پێبوو. ئەم پەیامە ڕزگارکەری سەرجەم مرۆڤایەتی بوو. خوای پەروەردگار ئەفەرمێ وما ارسلناک الا رحمة للعالمین، نەک بۆ موسڵمان بەڵکو بۆ گشت جیهانیان ڕەحمەتە، بەرەکەتە بۆ مرۆڤەکان بەڕاستی و ڕزگارکەری مرۆڤەکانە لە تاریکیەکان بەرەو ڕووناکی ئیسلام. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام دائیمەن جەختی لەسەر لێبوردەیی ئەکردەوە، جەختی لەسەر پێکەوەیی ئەکردەوە، جەختی لەسەر پێکەوە ژیان ئەکردەوە.